خۆشەویستان بەردەوام ئەبین لەگەڵتان کێکتان بینیوە ئاوا لە ناو کوپا قەت من خۆم نەمبینی بوو یەکەم جارم بوو بۆیە کچە کوردێک هەستاوە بەوەی کە ئەم جارە کێک بە شێوازێکی جیاواز ئامادە کات و دروستی کات ئاوا بۆ نمونە کە داوایەک ئەڵێی کوپێک کێکم بۆ بێنە یاخود کوپێک کێک داواکەی باشە ئینجا ئەمانە بێگومان هەمووی بیرۆکەی جیاواز جیاواز و زۆر جوانن لە یاخود ئەتوان بڵێم بیرۆکەی داهێنەرانن بۆ ئەوەی کە کارەکانتی پێ بەرەو پێش بەریش ئەویش ئەمڕۆ کچە کوردێکی ئازیز لە لامان ئامادەیە ژیلە نەجات کە خۆی کارساز و خاوەن کارە لە ئەم بوارەیە سڵاو لێ بێ ژیلە گیان بەخێر بێیت. ئینجا بیرۆکەکە و زۆر زۆر جوانە سەرەتا پێم بڵێ چۆن ئەم بیرۆکە جوانەت لا دروست بوو کە کێک لە کوپا دروست کەی؟ بەڕاستی هەموومان ڕۆژانە کە یانی کەسی نزیکمان هەیە کە birthday تی یا بۆنەیەکی هەیە دایمە مێشکمان لای ئەوەیە کێکەکەی بۆ بکڕین ئەی بۆ دیاریەکە چی بکەین جا ئەمە یەکێک بوو لەو بیرۆکانەی کە ئێستا با بڵێین لە دەرەوەی کوردستانە زۆر زۆر باوە بەڵام لە ناو کوردستانەوە ئەتوانم بڵێم لە ناو بەڕادەیەکی کەمتر لە عێراقا هەبوو بیرمان کردەوە لەگەڵ خوشکەکەم وتمان بۆ package ێک دروست نەکەین هەم کێکەکە بێ هەم کوپەکە بێ هەم packaging ەکە بێ. جا من هەر cupcake م بینیوە هەبووە بەڵام ئاوا لەناو کوپی شوشە و ئەم بابەتانەیا نەبووە یا ئەسڵەن دواتر کوپەکە خۆی دروست کراوە تۆ ئەو خوارد بەڵام ئەمە نا ئەمە یانی هەدەفی ئێمە ئەوە بوو کە کێکەکە ئەمڕۆ بمێنێتەوە. بخۆ و کوپەکەش هەموو ڕۆژێک شتی تیا بخۆ. زۆر ئەمە جوانە زۆر بیرۆکەکە. جوانە مەر دەستم هەر برد ڕێک بۆ ئەوە ئەمە. کورساتی خۆمانە وەنیە؟ بەڵێ ئەو لۆگۆی کورساتە. کورساتە. جا ئەمە ترسی نییە ئەم کێکەیان بۆ خۆم ئەیهێنم و ئەیبەم. ئاخر ئەمە کوالیکە ئەمە نییە. ئەوە نییە کە ئاوا ئەوە سەکۆ زوو زوو پەنگەیات ئەو کەسانەی کێن شیرینی و شت دروست دەکەن زۆر حەزەکا بۆ دەستکاریان کات پەنگە چونکە کاکە. نایخوا ئا. بەس ڕێک ئاوا بەس قڵپی تێکی ئەکات ئەیەی. ئا بەس تێکی تێکی ئەیەم بەس باشە ئەمە تێک ناچێ. مە جا تێک ئەگەر ناچێ. زانی ئەوە هیلاکی چەند سەعاتە ئەوەی کە تێکی ئەیی ئەو کەسە. بەڕاستە؟ ئەتۆ بەخوا. پێمان بڵێ بۆ نموونە کوپێکی ئاوا کێک بە چەند کاژمێر دروست دەکەی؟ ئەمەی دەستی من. ئەمەی دەستی تۆ ئەمە بەم لەبەرئەوەی گوڵ و شتەوە. بەڵێ ئەمە سەعات و نیوێکی پێ ئەچێت سەعات و چونکە تۆ نیو. ئاوا سەیرێکی زۆر زۆر وردە بەڵام ئیشە قورسەکان خۆی ئیشە وردەکان یانی کێکێکی گەورە تۆ دیوی دەرەوەی بۆ کرێمەکەی چاوەڕێکەی 20 دەقە لە سەلاجەیا وا. سارد بێت و دواتر نەخشەکەی لەسەرەکەی بەڵام ئەمە detail ی زۆرە بۆ نموونە یەکێک لەم گوڵانە کە سەقەت ئەبێت ئەبێت جارێکی تر هەمووی لێک بەیتەوە لێک کەیتەوانە چاکی کەیتەوانە بۆیە بەڕاستی ئەرکی زۆر زۆرە یانی ئاوا باش. سەیری گەڵێ بێ و چی بێ بەڵام ئەرکێکی زۆر زۆری نا هەیە. شتێکەوە باشە. کردوویتەنەوە نا ئەوە نییە. نا نەخێر ئەکید ژیلا نەخێر. وەڵام پرسیاری کەم لا دروست بووە تۆزە پرسیارەکەم لاوە چەند نەوعێکیش بێ هەر بەم کوپانەوە کێکەکە ئەخەیتە ناو فڕنەوە یان چۆنە؟ تەوان ئەمە لەو پرسیارانە کە ڕۆژانە لێمان ئەکرێن نا ئێمە کێکێکی بچووک دروستەکەین لە ماڵەوە ڕۆژانە بە پێی order ەکان کێک دروستەکەن ئیتر دواتر بە قاڵبی کوپەکە کێکەکە قاچ قاچ ئەبڕین و ئیتر بە پێی ویستی مشتەریەکە ناوەوەی بۆ داڕ. تو مەستێ نەگەیشت لە ی شێر پێڵەکەشی نا ئەوەشی لەگەڵا نییە نا وەڵا باشە لەگەڵا دەست نییە. خۆش ئەم شێوازی ئێستا زۆر کەسمان بانگ کردووە بۆ ئێرە بەڵێ. کۆمەڵێ کەرەستەی هەیە بەکارێنێ بۆ دروستکردنی گوڵ و ڕازانەوە بەڵێ. شتانە ئەوانەی ئەو لەوانەیە تۆزێ ئاسانتر بێ بۆ ئەمانەی تۆ زۆر وردە ئێستا بۆ نمونە دروستکردنی ئەم گوڵانە تۆ چی بەکارئێنیت؟ گوڵاڵە منیش سورەیە. هەر بۆ ئەمانە هەر دەمم هەیە بەکارێنم بەڵام خۆی ئەوەی قورسەکەی ئەمانەیە ئەم وردە زۆر زۆر وردانەیە کە یانی جاری وایە ئەسڵەن ناتوانم nozzle یشی بۆ بەکاربێنم هەر ئەبێ ئەو نایلۆنەی کە بەدەستمەوەیە بۆی بەکاربێنم لەبەروی nozzle ەکان تا ڕادەیەک با بڵێین ئەو قیاسە دەرنایەنەوە کە من ئەمەوێ و ئەگەر دیقەتی بەی جوانی ئەم کوپە لەوەیە کە نەخشەکەی وردە ئەگەر ئەگەر یەک گێلاسی گەورە بێت زۆر ئاسانترە بەڵام ئەو جوانیە و نایەتێ ئەو هەستە و نایەتە. هەستەکەم ئەوی لای تۆ زۆر تایبەتە ئەوە پێسراوەتەوە لانە. ئەوەیان packaging ەکەیە. کاک هادی زۆر حەزەکا بیکەمەوە بەس بەس قەیناکە مەیکەرە لەوانەیە نایکەمەوە زۆر ئەمە سیکۆرتی packaging ە مشتی بەم شێوازە ئەینێرن بۆ بەڵێ مشتەریەکانتان کە داوایەکەن وایە؟ بەڵێ خۆی package ەکەمان زیاتر ئاویە بەس بەداخەوە ئەمڕۆ نەمابوو ئەخیر دانە دوێنێ بۆ مشتەریەک ناردم ئەمە تایبەتمەندیەکەی ئەوەیە کە تۆ ئیتر کە هەدیەکی تەواوەتی ئەینێری بۆ کەسێک تۆ کەسە پێویست ناکا هیچ شتێکی تر بکا. باشە ئێستا بۆ نموونە کەسێک تەلەفونێک بۆ جەنابت ئەکا دەڵێ هاوڕێیەکمە یان کەسێکە لە خێزانەکەمە ئەمەوێ شتێکی هەدیەیەکی بۆ بەرم بەڵێ. خۆی پێ نەزانێ دیاریکردنی کوپەکە و دیاریکردنی ڕەنگەکە و دیاریکردنی چەکەکە تۆ بۆی دیاریەکەی یان ئەو بۆت داواکە یان ئەو کوپەکەت بۆ هێنێ؟ من option ەکانی ئێمە کۆمەڵێکی باش. زۆری option مان هەیە هەموو نەوعێک من بۆی ئەنێرم ئەو لێی هەڵەبژێرێ لە هەنێک ڕادەیا جاری وا هەیە مشتەرێک ئەڵێ خۆم بۆت هێنم باشە. ئەمەمان هەیە جاریش هەیە هەر بەمانە ڕازی نییە لەم حاڵەتە order ی تایبەتی بۆ ئەکەین کوپی زۆر زۆر تایبەتی بۆ داوا ئەکەین کە ئیتر دڵی ئەو ڕازی یانی هەتا دڵی ڕازی نەکەین نایەڵین بڕوات. باشە بۆ نمونە زۆرتر بۆ چ بۆنەیەک داوای دروستکردنی ئەم کێکانە لە تۆ کەن ئەوەنی کە هاتبێتە بەردەستی تۆ؟ بە دەرەجەی یەک لە دایک بوون لە ڤاڵنتاین order مان زۆر بوو خۆشبەختانە خەڵکێکی زۆر هەن یەکتریان خۆشەوێ. بەس بە دەرەجە یەک لە دایک بوونە بەڵام شتی تریش هەیە بۆ نموونە ڕۆژی دایکە کەسێکە کەسێکی نەخۆش کەوتووە چاک بۆتەوە عەمەلیاتی کردووە. دیزاینەکان ئەیەنە دەست خۆت بۆ نموونە ئەڵێ ڕۆژی لەدایک بوونی خوشکەکەمە دایکمە هاوسەرەکەمە چوزانم خۆت دیزاینێکی جوانمەوێ و تەمەنی ئەوەنەیە یاخود خۆی بۆت ئەنێرێ ئەڵێ با دیزاینەکە بەم شێوازە بێ چۆنە ئەمە؟ عادەتەن خۆمان ئەیکەین. خۆتان ئەیکەن. زۆر بە کەمتر مشتەری لێمان داواکا. بەداخەوە هیچ جاری وایە ئەوەی ئەو داوای ئەکات ئەو نەتیجەیە نایە بەدەستەوە کە ئێمە خۆمان ئەیکەین لەبەرئەوەی من بۆی من ئەم کوپە ئەناسم ئەزانم چۆن ئیشی تیا بکەم بەس ئەو ڕەنگە شتێکم لێ داوا کە ئەو نەتیجەی نییە بۆیە بەگشتی ئەیەنە دەست خۆمان ئەڵێن خۆتان سەری خۆتان چەندێک پێشەوە ئەبێ پێتان بڵێن بۆی کە تۆ عادەتەن بتوانی دوو ڕۆژ دوو ڕۆژ باش بۆچی لەبەرئەوەی کوپەکە حیجز ئەبێ. هەندێک کەس هەیە بەدەر لەم کوپانە کوپێکی هەبێ ئاوی بێ یانی هەموو چواردەوری دیار بێ قەت کاری لەو شێوەتان کردووە کێکەکە ناوەکەشی دیار بێ؟ بۆ کوپی ئاوی نا بەڵام یانی ئایدیەمان هەیە عادەتەن خەڵک کە داوای کوپێک ئەکا ئامانجەکەی ئەوەیە کە ئەم کوپەش دوای بە دیاری بنێرێت یانی جوانیەکە بەشێکی جوانەکە کوپەکەیە بۆیە پێم وانیە کوپێکی ئاوی کەمتر بەشێکە لە option ەکانمان بەڵام ئێستا داواکاری لەسەر نەبووە. باشە. کەواتە دوای کێکەکەشە خوار کوپەکە بەکار بێنە بۆ قاوە و چا. ئاخر ئێوە بۆی کە ڕەنگە هەدەفەکان هەر ئەو بێ بۆی کە وەکو یادگاریەک بمێنێتەوە لای کەسەکە چونکە تۆ کە کێکێک ئەبەی بۆ کەسەکەی تر دوایەوە ڕەنگە ساڵی بێتەوە بڵێ وەڵا پار تۆ کێکێکە بۆ من هێنا بەڵام ئەو ئەگەر کوپە هەموو کاتێک نەشکابێ کوپەکە توای بۆی بنێریتەوە بۆ وەنیە پڕ بڵێ کاتەوە. بەتەئکید و ئێستا خەڵک زۆر کەم شیرینی ئەخوا بەڕاستی یانی وایە. بەشێکی مشتەریەکانمان ئەڵێ یا کێکی سەحی بۆ تێکە یا با هەمووی چەرەس بێ بەس چینی سەرەوەم بۆ بکە بە کرێم. کێکی سەحی چیە دەی پێمان بڵێ بزانین کێکی سەحی چیە. هەنێک من کێک option مان ناخۆم هەیە. با کێکە سەحیە بخۆم. ئاخە. option ی کێکی سەحیمان ئاردی تیا نیە ڕۆنی تیا نیە شەکری تیا نیە ئەی بە چی بە دروستی ئەکەن؟ ئەخر ئەو سڕینەی لێیە بە کۆمەڵێک شت ئەیکەین بۆ نموونە بڵێم وەکو چی بۆ نموونە هەر هێلکە کە بەکار ئەهێنین لەگەڵ شیرینکەرێکی سروشتی وەکو خورما یا وەکو مۆز باشە. بەبێ ئارد بەبێ هەر شتێکی تر. ئەها باشە ئەی کێکەیە بەبێ هێلکە دروست کرێ من تۆزە حەزم لە بۆنی هێلکە نیە لە کێکا توان زۆر بەبێ. زەحمەتە چونکە ئەو هەڵکیفاوی تۆزێک ئەستەمە ئەگەر هەڵکیفاویو نایەتە نابێتەوە بە کێک. باشە تۆ هەر سەرەتا کە ئەم ئیشەت دەست پێ کرد بەمە دەستت پێ کرد یان بە دروست کردنی کێک و کۆمەڵێک شیرینی تر ئینجا دوایەوە گۆڕیت هاتیتە سەر ئەمە؟ ئێمە قەت نەچوینە ناو قاڵبی کێکەوە با بڵێین ناو بازاڕی کێکەوانێ ئەویش لەبەرئەوەی خۆشبەختانە خانمی زۆر زۆر بەتوانا و لێهاتوومان هەیە ئێستا کە ئەو ئیشە ئەکەن حەزمان نەکرد ئێمەش ببینەوە بە یەکێک لەوان یا بۆ نمونە بە جۆرێک لە جۆرەکان ئیشێکی دووبارە بکەین یەکەم جار هاتین ئێمە cookies مان دروست کرد brownie مان دروست کرد کۆمەڵێک شیرینی کە کەمتر ئێستا هەیە بەڵام بەڕاستی مارکتینگێکی باشمان بۆ نەکرد حەقمان نایە بەس بۆ ئەمە کە مارکتینگمان بۆ کرد خۆشبەختانە جێی خۆی گرت. ئێستا لەگەڵ ئەمانەیە کۆمەڵێک لە دیمەنەکان کۆمەڵێک کێکی کا بینین کە پێشتر دروستت کردووە بەڵێ. ئەو کێکانە. ئەو بیرم نەبوو هی سەری ساڵیشمان هەیە سەری ساڵ بەڕاستی زۆر جێگەی خۆی گرت. ئەها. بەڵێ. باشە ناونووسین و بۆ نموونە بۆ کەسێکە بۆ مناڵێکە یاخو بۆ کچێکە حەزەکەی بە شێوازێ لە شێوازەکان بمێنێتەوە ناوەکەی بەس کار لەسەر بەشی سەرەوەیەکەن لەسەر ئەمانەی هیچ کارێک ناکرێ ئەکەوێتەوە سەر داواکاری دایک و باوکەکە چونکە یانی بۆ نموونە من فستق بەکار بێنم کە مناڵ حەزی لێتی ئەکرێت حەساسیەتی پێ هەبێ من ئەو کاتە لە دایکەکە پرسم کێکەکە و چی بێ ناوەوەی کێکەکە و چی بێ چی و بۆ تێگەم ئەو چی بوێ من بەو بەپێی دڵی ئەو بۆی دروست ئەکەم. باشە پێشتر هەر دەستێکی باڵاو هەبوو لە دروستکردنی شیرینی یان کە ئەم بیرۆکەیەت لا دروست بوو ئینجا خۆت یایە دروستکردنی شیرینی و کێک و ئەمانە؟ پێم وایە مرۆڤ ناتوانێت لە شتێکا سەرکەوتوو بێ ئەگەر تیا باش نەبێ چونکە ئێمە هەموومان ئیش ئەکەین بەڵام یانی ڕەنگە حەق نەیەین بەو ئیشە ئەگەر حەزمان لێی نەبێ تۆزێک ئێمە من دایکیشم و خوشکەکانیشم هەر حەزیان لێیەتی ئێمەش هەر لەگەڵ خوشکەکەم ئەیکەین بۆیە یانی ئەتوانم بڵێم هەر حەزیشمان لێیەتی یانی حەزت لە خواردنی شیرینیشەوە نییە؟ بەداخەوە زۆر باشە زۆر خۆشە بەڵام ئەزانین کە لە ڕووی ئەم تەندروستیەوە کوپانە ڕەنگە زۆر ئەم کات باش کوپانە نەبێت. کوپی دەگمەنن یانی لەوانەیە بەڵێ زۆر کەس بەشێکی هەبێ زۆریان تاکن دەگمەنە تاکە بەڵام زۆر چیتە شتۆ شوێنیش لەوانەیە بە تاک پێو نەفرۆشێ بالضبط وە تۆش حەزت لە کوپێکە لەو کوپانەی کە بۆ نمونە شەش دانەیە هەشت دانەیە دوانزە دانەیە بەیەکەوە چۆن مامەڵە لەگەڵ ئەو کوپانە ئەکەن بۆ کڕین؟ یان هەمووی بەیەکەوە کڕیت وەر جارێک و یەکیان بە شێوەیەک بەکارێنی؟ قورسترین بەشی ئیشەکەی ئێمە کڕینی کوپەکانە چونکە مەسەلەن ئێمە بەسەرمانا هاتووە هەتاوەکو کوپێکمان دەست کەوتووە یانی ئەها زۆر زۆر قەلەق بووین زۆر زۆر هەوڵمان ناوە دواتر کاتێک زانین لەناو بازاڕەکانی سلێمانیە دەست دەکەوێت زۆر ئەگەڕێین بەشێکیان لە صین داوا ئەکەین بەشێکیان لە لای فرۆشیارەکانی بەغا و شوێنانە داوا ئەکەین و بە تاک ئەیان کڕین بیر لەوە ناکەین بڵێین با هەرزان کەوێ لەسەرم من ئەمە 3000 بکەوێ لەسەرم دە دانەم هەبێ نا ئەوەی بەلای منەوە گرنگە ئەوەی کوپەکە جوان بێ بە عەدەدێکی کەمیش بوو گرانیش لەسەر خۆم بکەوێ. باشە ژیلە گیان لە سەرەتای باست لەوە کرد وتت کێکەکە دروست دەکەم بە تر قاڵبێکی تۆزێک مامناوەند و ئینجا دواتر ئەیخەمە ناو بەڵێ. ئەوەوە. بە قیاسی کوپەکە ئەیبڕی یان وردیەکەی کێکەکە و ئینجا ئەیخەیتە ناوی چۆن چۆناییە ئەمە؟ ئێمە لەبەری order ەکانمان کەمە حەزەکەم بەر ئاماژە بۆ بکەم کە ئێمە ئەو کێکی کە بۆ خۆمان ڕۆژانە لە ماڵەوە دروستێکین و ئەیخۆین و ئەیبین بۆ دیاری هەر ئەو کێکە ئەخەینەم کوپەوە بۆیە من بە قاڵبی بچووک دروستێکم بۆی یانی ها لێکردنەوەی ئیزعاج نەبێ ورد نەبێ ئیتر هەر ئەیبڕم بەسان بە قیاسی ئەو کوپە خۆم ئێستا ئەزانم قیاسی ئەو کوپە لەسەر کێکەکە ئەبڕم و چین چین دای ئەنێم ئەی چۆن ئەیخەی ئەیبڕی. سا خەڵک لەوانەیە پرسیار کا بڵێ چۆن ئەخورێ؟ بە کەوچک بەڕاستی ئەوە یەکێک بوو لەو شتانەی کە زۆر زۆر لە page ەکەوە لێیان داوا کرا و دەتخوا جارێک بیخۆ. ئەی بۆ لێرە تاقی ناکەیتەوە بیخۆی؟ ئەی بۆ ئێوە تاقی ناکەنەوە؟ ئێمەش تاقی ئەکەینەوە وەرە بێ. کامیان تامی زۆر خۆشترە؟ ئێوە وەڵایی عەینەن تامن ئیتر ئێوە لانە قەرار لە باتی بەن. منیش تاقی بکاتەوە. ناوەڵا بێ تۆش تاقی ئاخر کەیتەوە من بۆ خۆت ئەزانی لەگەڵ نا خۆم شیرینیە نازانم وانیە دەی تۆ بیخۆ. بیبڕە بۆی خەڵک بزانێ چۆنە. وابزانە وابزانە ئەمڕۆ عیدی میلادی منە بیخۆ دەی وەرە. فەرموو ئێوە بۆ تاقی سەرخۆ. کەنەوانە. ئێ چۆن چۆنایی بیخۆن هەر ئاخر کەوچکێک نایزانین. کەوچکێکی وەستە لێ. لانە ئەزانی چیەکەی کەوچکەکە هێنی. کەوچکەکە هێنی. ئاوای گری. ئاوا ئینجا ئا قاڵ. تۆزێک زیاتر زیاتر زیاتر. تۆ بەس بۆ کرێمەکەو ئەوە لێ بەس کردەوە. کرێمەکەم لێ کردۆتەوە ئەخەر زۆر چینی سەرو زۆرە. ئەبێ کرێمەکەی زۆر بێ بۆی ئەها کێکەکە ئاوا ژێری دیار تەواوە. نابێ تەواوە. باش با منیش تاقی کەمەوە. فەرموو. دەستت خۆش بێ. نەشی ئەوە ناچێتە ئەمە قاڵبی تاقیکردنەوە. ئەی چی بکەم؟ زۆر کەمە. زۆر زۆر خۆشە وەڵا. نەشی گیانە بێ. دەست و چاوت زۆر زۆر خۆش بێ. خۆشە بە دڵتان. سپاس ئینجا بۆ تۆ دەستت خۆش بێ ئێوە منیش بە بەڕێزن. بۆنەی عید میلادەکەی تۆ چەند ڕۆژی ڕابردوو بوو لێرە ئامادە نەبووینە بۆیە ئەو ڕۆژە ئەم لێرە بوایە. وا بوایە تۆ بوهێنایە کێکێ نەک ئەم داماوە لێرە بوایە تۆ کێکێکە بێنایە و باشە بەس منیش نازانم. زۆر زۆر خۆشە ئینجا لە هەمووی خۆشتر ئەوەیە کە زۆر شیرین نییە بەڵێ. هەندێک کات کە کێک و شیرینیە خۆی شیرینەکەی زۆر ئیزعاج دەکا بەس ئەمە بەم شێوازە نییە. بەڵێ ئاخر ناڵێم ئێمە بە با حەز ناکەم وا بڵێم بەڵام بە بازاڕی دروستی ناکەین. بۆ quality دروست دەکەین کە خۆمان کێکی ماڵەوە ئەخۆین بۆیە عادەتەن کێکی ماڵەوەش دایمە فەرقی هەیە لەگەڵ کێکی تامی دەرەوە. باشە خۆشە ئینجا دەست خۆش. ژیلە گیان پێمان بڵێ ئێستا گەر بینەرانی ئازیز حەز بەوە بکەن کە کوپێ کێک داواکەن چۆن چۆنای پەیوەندی بە تۆ بکەن page ە هەیە دوکانە هەیە لە چۆنە ئەمە؟ خزمەتیان ئەبم من page م هەیە بە ناوی چییە ناوی page ەکە؟ چۆکۆلوشە ئەوانەی کە لە ئینستاگرام؟ بەڵێ لە ئینستاگراما هەمە ڕەقەمی خۆمی لەسەرە هەرچ کاتێکیش message بنێرن عادەتەن لە کاتی خۆیان جوابمان ناونەتەوە. بەڵام بیرتان نەچێ دوو ڕۆژ پێش ئەوە داوای کوپێ کێک بکەن چونکە ژیلە خانوتی کاتی پێ ئەچێ وەنیە؟ حیجز ئەبێ کوپەکە. بۆم کوپە ئەهێننەوە بۆ تۆ؟ نا مەسەلەن ئەو ئەی چۆن ڕەنگە بەتەمای کوپەکە ئەم حیجز کوپە ئەبێ؟ بێ ئێ؟ دڵی پێوەیتی مەسەلەن پێشتر لە page ەکە بینیوێتی ئەڵێ من لەوم ئەوێ بەڵام من already یاومە بە حیجز بە کەسێکی بۆیە تر. زووتر پەیوەندی ئەها، پێوە بکەن بەڵێ. بۆی کە بتواننەوە بکەن. بەڵێ. بۆ نمونە ئێستا زۆر شوێنمان هەیە یعنی بەدەر لەوەی کە خەڵک بۆ نمونە بە تاکی تەلەفۆنێ بۆ ئەکا بۆ نمونە زۆر شوێنمان هەیە کارگەیە یاخود دوکانێکی گەورەیە شیرینی خۆی دروست دەکات بەڵام ئەشەوێ شتی شاز و نمونەی هەبێ پەیوەندی نییە لەگەڵ ئەوانە؟ ئەوانە کەمتر نا بەڵام لە حاڵەتێکی ترا بۆ نمونە کارگەیەکمان هەیە کە حەزەکات دڵی مۆزەفەکانی خۆشکا داوای مەسەن عەدەدێکی زۆرمان لێکا ئەوەمان هەیە بە هەدیە بۆیان ئەبەین بەڵام نا. ئێستا زۆربەی کۆمپانیاکان یان ئەو شوێنانەی کەرتی تایبەتن مەڕاسیمی تایبەتیان هەیە ئەیانەوێ ئەو کێکە کلاسیکە تەقلیدەی کە هەیە ئەوە نەکەن کۆمەڵێ شتی نمونەیی جوان بکەن لەگەڵ ئەوانەیا هیچ پەیوەندیت هەیە؟ بەڵێ زۆر کات مەسەن پەیوەندیمان پێوە کە عەدەدێکی هەیە تۆزێک ئەمە بۆ عەدەدی زۆر هەرزان ناکەوێت لەسەران بتەوێ نەتەوێ بۆیە بەڵێ ئەگەر کاتێکە بۆ نموونە سەنتەرێکە دە مۆزەفی هەیە پانزە مۆزەفی هەیە داوامان لێکا ئیتر بەپێی ئەوەی کە خۆی ئەیەوێت چ ڕەنگێکە چ نووسینێکی لەسەر بێت چکۆ بەپێی تایبەتمەندی ئەو کەسە کە داوای ئەکات. باشە ئینجا ئێستا بەڕاستی خۆزگەم بەوانەی کە ئەم یەک دوو ساڵە تەخەروجیان کردووە لە زانکۆ و پەیمانگاکان ئەوەندە جوان ئەو مێزەیان ڕازانۆتەوە سەرکۆ من هەر بەزەیم بە خۆمایەتەوە من کاتی تەخەروجەکەی خۆم هەر هیچم نەکردووە بەڕاستی چەپکێ هیچ گوڵم نەبوو. وەنێ چەپکێ گوڵم بەدەستەوە بۆ ڕەسمێکم گرتووە تاو ئێستا مێزە ڕازێنەوە بە نواوە شکاڵ شیرینی و شتی زۆر تایبەت ئەی بۆ تەخەروج تا چەند داوای ئەم شتە جوانانەت لێ ئەکەن؟ بۆ تەخەروج page ێکی ترمان هەیە ئێمە با بڵێین ئەویان ڕێک تایبەتە بە بۆفیە ئەمە ناچێتە ناو قاڵبی تەخەروج و چونکە یعنی ناتوانن نۆ دانە لەمە دانە لەسەر مێزەکەی ئێمە لەبری ئەوە ئێستا بۆ تەخەروج دەچی لێوە ڕۆژ شتێکە خوا ئەو بۆ نابێ بە detail ی وردتر بە کوپی سەفەری بە کوپێک کە نازانین سەفەریە. بۆ نمونە کەسێک تەخەروجێکی دانەیەک لەمە لە تۆ داوا بکات و بۆی بەرێ وەنیە؟ بەداخەوە کەمترە چونکە ئێشتا تا ئێستا culture ی گوڵ جێگەی خۆی گرتووە و هەر ماوە بەس بۆ تەخەروج ناڵێم ئێمە کوپی بچووکمان هەیە detail ی ترمان هەیە بە هەمان quality ئەمە بەڵام لە کوپی ترا و لە شکڵی ترا ئەوەش ئەکەی. باشە باشە ئەوە ئێستا ئێمە دانەیەکمان خوارد. بەڵێ. نرخەکەی چەند بوو؟ لانە بێ تۆ بۆ ئێوە هیچ نییە. وەڵا یەکێکمان لێرەیە ئەیەوێ بۆ خۆشەویستەکەی بکڕێ داوای نرخ و شتەکە. کوڕێکمانە لەو دیوە لە کۆنتڕۆڵە ناوی نابێ. ناوی نەڵێ قەینا. ناویشی بڵێن ئاساییە. عادەتەن ئێستا ئەمانەی کە لەبەردەستی منە. کوپێک کێک بە چەنە؟ بەپێی کوپەکەیە لە دە هەزارەوە هەمانە هەتاوەکو 18 هەزار ئێستا ئەمانەی ئێرە پانزە و شانزەن بەڵام ئەمەی کە خواردمان بای چەند بوو؟ کوپەکەتان نەخواردەوە کێکەکەیە. ئەی ئەوەی پێچراوەتەوە بای چەنە؟ هەمان سارە ئێستا ئەمە منی کەم ئەو packaging ەوە لە بەینی پانزە بۆ شانزە هەزارە هەموو ئەمانەیە لێرە. زۆر بە باشە. کوپەکەشەوە؟ تەبعەن. کەواتە برادەر گیان هەرزانە کە ئەتوانین کوپێک کێک بەرین ئەمڕۆ. باش. ژیلە گیان باسی ئەوم بۆ بکە وابزانم ئیشەڵا لە داهاتووە چۆن ئەتەوێت ئەم کارەت گەورەتر و فراوانتر بکەی ئیشەڵا ڕۆژێک بێت کە ئەمە ببێت بە براندێکی تایبەتی خۆت. ئیشەڵا وەڵاهی بەنیازین چاوەڕێین جارێ زیاتر بناسرێ نامانەوێ یەکسەر بچینە ناو قاڵبی دوکان و کرێ و ئەو شتانە و لەژێر باریا دەرنێین بەڵام کۆمەڵێک ئایدیای ترمان هەیە کۆمەڵێک شتی جیاواز هەیە کە حەز ئەکەین بیخەینە ناویەوە بۆی هەم تەقلیدی نەبێ نەک لەبەرەوەی تەقلیدی خراپە لەبەرەوەی لەخوا بەزیادە باشە. کەسی زۆر باشمان هەیە و هەم جیاوازیەک دروست کەین. دەستتان خۆش دەست بێ ئێمە خۆش. زۆر دڵخۆشین زۆر بەڕاستی بەڕێز. ئامانجی سەرەکیشمان کە بانگێشتیەوە بۆ ئێرەیە لە پڕۆگرامی ڕۆژێکی نوێ هاندانێک بێ بۆی کە زۆر بەردەوامی بە سوپاس. کارەکەتان بن زۆر و زۆر شوێنی کارەکەتان بەرفراوان کەن ئێستا خۆت و خوشکەکەتی هیوادارین چەندین هاوڕێی کەشی بێنیت ئەم کارەوە ئیشەڵا ئیشەکەت ئیشەڵا. فراوانتر بێ بۆ هیواین. هەر کەسێکیش دەستت هیوای خۆش بێ. هەبوو حەزی بەم کارە بوو وەکو هاوڕێی ئێمە داوای بکات و تۆش ئەتوانێ دەتوانی بکاتێ داوای کەی. وەڵای خەم من نەبێ. ئەگەر پێویستم بوو تۆش داوایەکەم دەتوانی دای داوای دایە کەی بێ خەم بە. باشە تۆش دانێک داواکە بۆ ئاری خۆ چیە وەڵا ئاری وازانم ئەو کێک شیرینی ناخوا ناخوا هینا بۆم داوا شیرینی کەن. سەحیمان هەیە. شیرینی سەحی بۆ داواکەم بۆ ئاری. دەستت دەستت خۆش بێ خۆش ژیلە بێ گیان زۆر دووبارە زۆر سوپاس سوپاس بۆ دەستەکانت ئامادەبوونە خۆش بێ ئێمە زۆر زۆر زیاتر. سوپاس دەکەم بەڕێزن.